جارێکی دیکە نوێنەرایەتی فیلەکەی کردو بۆ دووەمین جار بووە بە سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. سەرکردە و بەرپرسانی باڵای وڵاتانی جیهان پەیامی پیرۆزبایییان ئاراستە کردو. بافڵ جەرا تالەبانی سەرۆکی یەکێتی وتی بۆ پەڕی خۆشحاڵیەوە چاوەڕێی بەردەوامبوون و بەهێزکردنی هاوبەشیمان دەکەین بۆ بەرەوپێشبردنی ئاسایش و خۆشگوزەرانی. هەڵبژاردنەوەی کاریگەری ڕاستەوخۆی لەسەر دراوی بیت کۆین هەبوو بە ڕێژەیەکی بەرچاو نرخەکەی زیاد کرد. دۆنالد ترامپ سەرۆکی نوێی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. لە هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکا دوای ڕکابەرێکی سەخت لە نێوان دۆنالد ترامپ کاندیدی کۆماریەکان و کاملا هێرس کاندیدی دیموکراتەکان، ترامپ توانی سەربکەوێت بەسەر هێرسدا و ببێتە 47مین سەرۆکی ئەو وڵاتە. هەرچەندە ئەمارە ڕەسمیەکان بڵاو نەکراونەتەوە، بەڵام بە پێی ئەنجامە بەرایەکانی ویلایەتەکان دۆنالد ترامپ توانیوەتی سەرکەوتن بەدەست بهێنێت و لە زۆرێک لە ویلایەتەکان دەنگی یەکەم بۆ خۆی بەرێت. سەرۆکی پێشووتری ئەمریکا لە پەیامێکیدا دوای بڵاوبوونەوەی ئەنجامی دەنگی بەشێک لە ویلایەتەکان ڕایگەیاند. داواتان لێ دەکەین دڵخۆش بن و شانەزی بە دەنگەکەتانەوە بکەن و ڕۆژێک بڵێن کارێکی باشمان کرد کە دەنگمان پێدا. دۆنالد جۆن ترامپ لە 14 حوزەیرانی 1936 لەدایک بووە، سیاسەتمەدارێکی ئەمریکی و لە ساڵی 2007 تاوەکو 2021 45مین سەرۆکی ئەمریکا بوو. پێش ئەوەی بچێتە ناو سیاسەتەوە بازرگان بووە و خاوەنی چەندین کۆمپانیا. دوای ڕاگەیاندنی ئەنجامە بەرایەکانی هەڵبژاردن نرخی بیت کۆین بە ڕێژەی لە 108 بەرز بووە و گەیشتە 75345 دۆلار. ئەوەش لە کاتێکدا دۆنالد ترامپ بەڵێنی دا ئەمریکا بکاتە پایتەختی کریپتۆی هەسارەکە و یەدەگێکی ستراتیژی دروست بکات. ترامپ کوڕی چوارەمی خێزانێکی پێنج منجاڵی. دوای تەواوکردنی خوێندن لە زانکۆی پێنسیلڤانیا پەیوەندی بە کۆمپانیایەکی باوکیەوە کردو. لە کۆتاییەکانی نەوەدەکاندا باری دارایی و ناوبانکەکەی زیادی کردو. ساڵی 2001 تاوەری نێودەوڵەتی ترامپی تەواوکرد کە 72.9 لەخۆ گرتووە و دەکەوێتە بەرامبەر بارەگای نەتەوە گرتووەکە. ماڵپەڕی فۆکس نیوزی ئەمریکی هەڵبژاردنەوەی ترامپ گرێ دەدات بە ڕووداوێکی مێژوویی و دەڵێت دۆنالد ترامپ دەبێتە 47مین سەرۆک. لە کاتێکدا لە خولی 45مینی سەرۆکایەتی ئەمریکادا براوە بوو، پاشان لە خولی 46میندا دۆڕاو جارێکی دیکە بۆ خولی 47 خۆی کاندید کردووەتەوە و سەرکەوتوو بوو. ئەوەش هاوشێوەی گرۆڤەر کلیڤلاند کە لە خولی 22میندا سەرۆکی ئەمریکا بوو. بە هەمان شێوە لە خولی 23میندا دۆڕاو لە خولی 24میندا جارێکی دیکە دەسەڵاتی گرتەوە دەست و سەرکەوتنی بەدەستهێنا. دوایەوەی سەرکەوتنی دۆنالد ترامپ بە شێوەیەکی بەرای ڕاگەیەندرا، سەرکردە و سەرۆکی وڵاتان لە هەموو جیهانەوە پیرۆزبایی سەرکەوتنیان لێ کردو. لە هەرێمی کوردستانیشەوە بافڵ جەلال تالەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان پەیامێکی پیرۆزبایی ئاراستە کردو و دەڵێت پیرۆزبایی دووبارە هەڵبژاردنەوە مێژوویەکە لێ دەکەن. هەرێمی کوردستان و ئەمریکا پەیوەندیەکی بەهێزیان هەیە. بەو پەڕی خۆشحاڵیەوە چاوەڕێی بەردەوامبوون و بەهێزکردنی هاوبەشیمان دەکەین بۆ بەرەوپێشبردنی ئاسایش و خۆشگوزەرانی. Thank you.